بەڵێم کاتتان باش بێگومان پرۆسەی هەڵبژاردن بەردەوام لە کاتژمێر هەشتی بەیانی بە کاتی ئوروپا و کاتژمێر نۆ بە کاتی سویتەر وەگاماژت پێکرد تا کاتژمێر هەشتی ئێوارە بەردەوام دەبێت کاتژمێر یازدەی ئەمشەو ئەنجامە بەراییەکان ڕادەگەیەنرێت من کاندیدێک لەسەر لیستی سوسیال دیموکراتم لەگەڵە کادیر کەسیرگا لە تۆپ لیستەی سوسیال دیموکراتەکانە ئەو ژمارە سێیە بەشێکی زۆر لە کاندیدا کوردەکان لە ناو لیستی سوسیال دیموکرات لە بینی ژمارە یەک بۆ ژمارە شەشن کە قادر کەسیرگا ژمارە سێیە کە پێشتریش چوار ساڵ ئەندام پەرلەمانی سوید بووە و ئێستاش دوو ساڵە لە شارەوانی ستۆکۆڵم کار دەکات کا قادر ئەم کاتت باش تا چەندە شانسی ئەوەت هەیە کە جارێکی دیکە بچیتەوە سەر کورسی پەرلەمانی سوید ئەو شانس زێدەیە باش خویا دیکێ تۆبی یانی هەردەم بمرو ئەنجامە هەلبژاتنە ژی بەندەوێ بمینە لەس وێ بواریە دەمە کو دەبۆ هەلبژاتنە دا ئەمێ ئەمە ژی هەشتا بەهتر پارلەمانتەرا دەرەخین هینگی ئەس ژی تابیب کەبن پارلەمانت وێدا کاقادر یعنی چۆنە کە جەنابت لە تۆپ لیستەکانی سوسیال دیموکراتی بێچکە لە جەناب ژیرکردنی دیدی کەشمانن تەنانە سویدیەکانیش تۆ نەفەری سێیەمی لەو لیستەیە بەلێ نەفەر سێیەمم ئەو ژی تۆبیش بوو من سەربلندیەکە کومە ئەو بەوارەی ژی پارتیە خوا گرتیە ژی ئەندامم پارتیە خوا گرتیە چمان سوسیال دیموکرات کادر کریە نمر سێ یانی ئەو دبێ مرۆڤێ پرسێ ژی سەرگرتیەن پارتیە پرس بکێ یانی کۆر و خەباتێ کو ئەم دکین لەبەر ئەز شارەوانیە ستۆکۆڵمدا ژیمی کار کریە ئیرو کار دکەم لەسەر پەروەردەیەم وەک جگەرە سەرۆک شارەداریە یێ ئۆپۆزیسیۆنێ ئەس سەرپەروەردە ژی دەخەپتم وەک پارلەمانتو دی ژیمی جیگرتیە یانە بیست و حەفت ساڵە کۆر و خەباتی کات هەیە بێ مەسەلێدا بۆ چالاکی لە تۆڕی پەیوەندی سوید کوردستان کە ئەمن ئاگاداری ئەوە هەم کە ئێوە تۆڕێکی پەیوەندیتان هەیە کوردەکان و سویدیشتان لەگەڵدایە ئەو تۆڕەتان دروست کردووە ڕۆڵی جەنابت لەو تۆڕەدا چیوە یعنی تا چەندە توانیوتە لە ماوەی دەسەڵاتت لە نێو پەرلەمانی سوید خزمەت بە دۆزی کورد و ئەو تۆڕە پەیوەندیە تۆبی یانی ئەو شوە هەردەمی هەیە یعنی ئاز و گەلێک هاوڵێ مەیەن هێژانف پارتیا سوسیال دموکرات دا یعنی هم هر دمی لحف دیدیم که تیکلی پارتیا سوسیال دموکرات لگل توگر کردی حزب کردستانی یعنی او هفکاری هر دم بردام بین امجی وک یعنی تکانیم بیشین وک پر که نابر پارتیا سوسیال دموکرات جوات سویت و کردستانه امیرو یعنی جان ندلیزین و اوجی تشتکی ئەرەنیە یانی پارتیە مە ژیوێت شتێت خوازێ کا قادر لە پاش ئەوەی کە سوید ویستی ببێ بە ئەندام لە ناتۆ و ڕێککەوتنی لەگەڵ تورکیا کرد هەندێک لەو کوردانەی کە لە سویدن بانگەشەی ئەوە دەکەن کە دەنگ بە سوسیال دیموکرات نەدەن کە سوسیال دیموکراتەکان پشتیان لە کورد کردووە بەڵام ئانلیندە وەزیری دەرەوە وتی ئێمە پشتمان لە کورد نەکردووە بەڵکو بەردەوام هاوکاری کوردمان کردووە نەزەری جەنابت لەو پەیوەندیەدا چییە پێت وایە کە سوسیال دیموکرات پشتی لە کوردەکان کردووە کردیە و تێکلیە سوسیال دیموکراتە لەگەڵ تەوگەرە کوردستانە تێکلیکی دیرۆکیە یانی ئەو تێکلی ژی زوبزکێ جێهدا نە هەلوێشێ تێکلیکی ستراتیژیکە پارتیە سوسیال دیموکرات سەرۆک وەزیرێ مە ژی سەرۆکە پارتیە ماگدالینان دشۆن هەم دوهوژی یانی دووبارە کرد گوێن حەتا سەرۆک وەزیر بم ئەم تو کەسی تەسلیمی تورکیا ناکەین یانی دبی از گلی پر خامگین دبم که او دست اینفرماسیون غلط شاشت بلاف کرن یا تشتی کولی تو نیا تابی یعنی رایکافتنی که نو بر دولت سویت فیلاندیا لگل دولت ترکیه ترکیه گلی تشتاد خوازه نوی واته نوی معنی که مهر تشتی ترکیه جبو خاطر اردوغان سویت بینینجه تشتی کسا تو نیا کە قادر ئێستا بلۆکی چەپ و ینی بلۆکی ڕاستەیە واتە سوورەکان و شینەکان بۆ پێکێنانی حکوومەت بەو شێوەیەی کە داتاکان پیشانی دەدەن حکوومەتی داهاتووی سوید پاش هەڵبژاردن تووشی کێشە دەبێت بۆ دروستکردن ئەو کێشانە چین کە ڕوبەڕووی ئەو حکوومەتە ئەبێتەوە
نهو پارتی ما سوسیال دموکرات یعنی ما دست خوا درجی هر هفت پارتی این که ایرو لپارلمان توی جی دیگرن ما دست خوا درجی وکریه ما امد بیجین ام آمدن هفکاریه بکین و حکمتی که او هفت پارتیش لگل ما آوا بکین نهو ده بلوکانه بلوک راست و چپ طبعا يعني اگر ام زيده ببين احتمالك مازن يعني بارتي سوسيال ديموكرات يهل بجرتني كي باش بكي لي بلكي تيري نكي كو حكمتي افا بكين دبي يعني حكمتي بافا كرينج دبي حكمتي كواليسيون بي ام وي افيدا يعني براغماتيكين شانسي اويكا لقل تشي حكومه دروس كان او حوت حزبي دي كي كناوت يعني لقل تشي زياتره يعني لقل سنتر بارتيات بارتي نافندي بارتي كاسك و و پارتی چپ یعنی اوش خو یعنی آل بلوک منا وقت دیجی ما دست خود رژی لیبرال کریا و پارتی مدراتا زور سپاس بو ایوکه لگل مامون که قدر سپاس و هیوای سرکوتنت بود خوازین لو حلب جاردن زورترین کردکان لطوب لیستی پارتکانن لپارتی لیبرالیش گلان افجی نفری دوما و لپارتی سوسیال دیموکراتیش قدر کسیرگا لاوین ریدار سرکان کوسا هر سکیان لطوب لیستی سوسیال دیموکراتکانن ایواره کاز جمیر هشتی ایواره انجامکان کتاییان پیده تو او کات دردکه و که آیا کندید کردکان جارکی دیکه دچنو ناو پرلمان یا خودنا زور باشه آواره هورامی